ئەڤینی هەر کول و خەمە، ئەڤینی هەر کول و خەمە، کول و خەمە، سەروەن دڵە، سەروەن دڵە، سەروەن دڵە. ئەم حەمی ئێک بە ئیتیفاقت کن و تنویسن. طبعا. بەس مامۆستایەک ئێکت ئاخفت. بێگومان. دا بزانین. کاک میکایل ڕەئی جەنابت؟ وڵای هەر وەک بی فەرمووی خۆ دەنگەکەی تەواو تەواو، بەس ئشکالاتیشی هەیە. ئشکالاتی هەیە دکتۆرە؟ وەڵی ئەمیش دەڵێم دەنگی خۆشە، بەڵام هێشتن دەیوێ. سێ ینی سێ نا. میرا تۆش؟ منیش هەمان ڕێم هەیە مامۆستا. تۆ ڕۆیشتی و ئۆقرەت نایەگرت، ڕۆژێک لەم سڵ بۆم چێم. دینا؟ دەنە نابی. سێ نا و دوو ئاخ نابی. ئەمن دەڵێم بەڵێ. کاکە سێ داوای بە دوو لێبوردنت دەرچوو. داوای لێکەین. لێبوردنەکەین. سێ دەنگ بە دوو دەنگ. لا دوورەوە ناودی بیستوم، نەشارەزا خۆشت بیستوم، گوایە لەگەڵی شعراکانما زۆر ژایاوی، شەوە هەی شەوی تەزۆی شیرینیان پێدایاوی. هێشتن دەبی تەدریبی بکەی، پیچەک خۆ زیاتر ماندووکە. ماندووکە، خۆ عازرکە لە بۆ جارێکی دی. لیژنە دایدەنێ شتا بڕیار بەدەست منیە، بڕیار دەست لیژنەیە، بەڵام ئەوە شانسە بۆ جارێکە. گرنگەوێ نەوەستی، ئەمە خاڵێک بێ بۆ دەستپێکردن، بەردەوام بێ. بەردەوام، بەردەوام ئینشەڵڵا بەردەوام دەم. بەداخەوە ئەگەرچی هەموو ئەندامانی لیژنە بۆچنیاوە بوو کە دەنگێکی خۆشت هەیە، بەڵام بە باشی گۆرانیەکەت نەگوت. تۆش پێ دوایە نەتوانی بە باشی گۆرانیەکە بڵێی؟ وەڵاهی نازانم، ئەم لەکنە خۆم زۆر باشم گوت، بەس ئەوە هەستیوانە، قەراریوانە، نازم ئەوان مامۆستان ئەوە قرار دەدەن. بەداخەوە کە دەرنەچی. قوربانەوە. ژیان دەرفەتی دیکەی تێدایە، دەنگێکی زۆر خۆشت هەیە، هیوادارم سەرکەوتوو بی، هیوادارم بەرهەمەکان ببینین، لە داهاتوویەکی نزیکدا ببی با یەکێک لە هونەرمەندە دیارەکان.